كانين بدله ما زاتر لوكيكا مالا بس على ايش 20 باشترا كنترولي حلا بقى باشترا على بالا فيزيكلي كوريكي جوره تديار على رجستو لا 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 تشاواكا قاتي بهيزا قاتي هلاكر ها قاتي هلاكر يا كم ستيب يكر في ديارو قاتي هلاكر جوانا انسايد لوكيك او جوانا كار اگه بردم بالا لوکی کوازه نیو کرو بله بله قاشی راوند دو کوتای ها بله راوند یکی بیز بو راوند یکی بیز بو برای نزدیک تر بولا راوند یکم آکار توانی بله آکار بودی که کانی بر دوام بو دست کانی زیادتر کرد توانی چند ضربه کی کاریگری هبی الام راوندا توانی بلین باشتر گر رای او بس علی هر پیشتر لوکی کانی باشتر بو زور اکتیو تر بو کنترل که کرد نو راست حلا بگی کرد تو موفمنتی باشتر بو اد دانی لاتش لکاتی کلوکی که کرد چولای کی باشه و علی بله یاری کی زور بایست راوند 3 کوتا راوندی یکم یاریم شومان آکار آزاد برانبر علاوی یاری که زور اگرسیف راوند یکی زور سریع دستی پیگرد یاری که بیاد علاوی زربکانی زور کاری گری هیا زربکانی وان تو زربه ساده بلام جوان تطبیق یکا تو جوی تیا بینید؟ مضبوط دایی چیم بدلا نیکانی بدلا لوکیکاشی بدلا او قاچه حالا کرز بایی اکا قاچه کرز بار راست اگه نا توانه جولگان یکو راوند یک بله پیوی دیاره قاچه باتو دو بر دوام بید اگر یه زو خراب بید با اکا رازار شیبینی قاچه عزیدی برسول بود بله او لوکی گیگی جوان اکم به زاتر بلوک کا قاچن بله بس هیچ بلوک کم نبینی لا یار کان ام شو هیچ بلوک کی قاچن نبینی یا ایزان به اجل سر بلوک کردم کات کاتی ران انا کانی دا بو وان تو گیگی جوان اکا کول نه یار ابه پونتی کی لبس نه وین دبه اگر زور دیاتر بر دوام بیت بله بله نیک فلای نیکی جوان و نیکر بالام تو این تو ضربه داخل کرد دور جوان بود آکار راوندی سه فرشتر دیاره کیشای لوکیک اوه که نتوانی کنترلی که زور جوان علاوی چند ضربه ایگو بالام زور به بلوک کرد ام ضربانه مانه او نیه که یاریزان همو ضربه کانی خوار به وک بوبلی اگه بر دست کشکه که پوینت که حساب نیه به لند کرد بله بله شونی خوی امان جو خوی پیکه بله هم زور لحالتی که برگری ده هجومی نماوه آکار آکار اگر بوکسکان ورگره تو کبه کانتر سترایک کتو ضربه با ضربه بله بله زور ترین کوتنو کلینج باور مویا بقیر یاری که مویتای کلینج شو تک دانی تا بود او جوانا بس بلوگ بود مراسی دلگی گوره آنه وو لیستا و شوین قاچی اکر زور واضح دیاره که او بلوگ بود او لوکی که بلوگ بود ازاری ازادی قاچی ها ازادی قاچی خویی ها امشو ناقوش خیلی امشو خیلی ناقوش خیلی داره که لازاری قاچی هم داره یاری کوتاهی ها و شرکی زور جوان بوهر دو یاری زن یاری که بیز لکیشی پنجه و یک کیلوگرم علاوی علی و آکار آزاد
یاریکی بەهێز بوو بۆ دەستپێکی یەکەم یاری ئەم شەومان یاریکی زۆر جوان بوو ئاستی زۆر بەرز وە جوڵەی زۆر سەرنجڕاکێش و جوڵەی زۆر سەریع و ئەگەر تۆ لەو سلۆمۆشنە سەرکەیتەوە عەلی زۆر لە ناوڕاستی گرنگەکەی گرتووە زۆر لە پشتی لە زیاتر کۆنترۆڵی کردو ئەمەش بەڵێ کوردستان و عێراق ئازیزانم بەڕای ئێوە کوردستان بەهێزتر بوو یان عێراق کوردستان یا عێراق و هەروەها چاوەڕوانی ڕێی لیژنەی دادوەرین لەسەرم یەکەم بتوڵە لە کێشی 51 کیلۆگرام بەڵێ ئێستا چاوەڕێی بڕیاری داوەرانین بۆ ئەوەی بزانین کە گۆشەی سوور کە ئاکار ئازادە وە گۆشەی شین کە عەلاوی عەلیە کامیان براوی یەکەم یاری ئەمشۆ مامون لە کێشی 51 کیلۆگرام لە دوای سێ ڕاوند یاریکردن یاریەکی زۆر بەهێز دەچینە لای بڕیاری داوەران بله چاوەڕێی بڕیاری داوەران بڕیارەکان وەرگیرە We are waiting the judge result from the red one and the blue بله Akar from Kurdistan Alawi from Iran the judge result چاوەڕێی براوەی ئەم یاریەی بەڕای ئێوە شین یاسوور بە نەتیجەی کۆتایی براوەی 51 کیلۆگرام بەڵێ لەزدانی کەیوان ئەلاوی عەلی بەڵێ ئەلاوی عەلی بووە براوەی یەکەم یاری ئەمشۆمان و یەکەم یاری پرۆفشنالی ژیانی خۆی لە کێشی 51 کیلۆگرام توانی براوە یاریەکە بێت لە دوای سێ ڕاوند یاریکردن یاریەکی زۆر بەهێز بوو هەردوو یاریزان یاریەکی زۆر پڕچێش بوو لە ئاستێکی زۆر بەرز و پرۆفشنالا بوو لە کوردستان ڕێی خۆت بۆ ئەم براوە چی بوو؟ کورسات نیوز دیارە لە هۆڵی مامۆستا ساڵح عەلی